هاي ورا تفيشه ورا تجنازه ولا هبل هیچ کس به پیش جنازه نکردی همون مالودی جنازه دروی ریه کچکای ریب کنوا ریب کنوا همام قصي هو بكره بعد من وەکو هاوسەرۆکی بناری قەندیل و وەک ژنێک زۆر بە پەرۆشم بۆ هەردوو هەڤاڵانمان بۆ هەردوو شەهیدانمان کە شەهید بێریتان و شەهید چیا کە ئەوان هەڤاڵی ئێمەناوە شەهیدانی ئێمەن ئێمە هەموو شەهیدانی هەر چوار پارچەی کوردستان بە شەهیدانی خۆمان ئەزانین ئەوان شەهیدانی ئێمە شەهید لەکن ئێمە زۆر پیرۆزە و پلەیەکی بەرزی هەیە من هاوخەمی خۆم ئاڕاستەی شەهیدانمان ئەکەم من بە خێراتنی هەموو ئەو خەڵکە ئەەکەم کە ئەمڕۆ لێرە لەو ڕێوڕسمە ئامادە بوون بۆ هەردوو شەهیدانمان کە ئەمڕۆ بە خاک سپێردران لە بناری قەندیل زۆر بە خێراتنی ئەو میوانانە ئەەکەم و زۆر بە خێراتنی گەلەکەمان ئەەکەم زۆر خۆشحاڵم بە بینینی ئەو هەموو خەڵکە لێرە.